بەرەو سەرکەوتن دەڕۆین. لە سەرچاوەی هەقیقەتەوە هاتووین و بە ڕۆشنایی و ڕاستەڕێدا کەوتووینە ڕێ و بە سەراب و ئاوازی ناسازی شەو و شۆفارەکان فریو ناخۆین. بە ئاو و هەوای سازگاری کوێستانی ژینی ئازادی و سەرفرازی گۆشکراوین، خاوەن سەروەری و شکۆین، لەگەڵ نووردا دەستەملانین، پڕشنگی خۆری ئومێد و سپێدەی چاوی ئاسۆین، وابەستە نین، دابەستە نین، لە بیرکردنەوە و بڕیار و هەڵوێستماندا هەتا ئەوپەڕ سەربەخۆین، دژی بە کۆیلەکردنین، دژی ئیرادە کوشتنین، دژی تۆپزی لێکردن و بەلاڕێگەدا بردنین، نە هیچ کەسێک سوێند دەدەین و نە تەڵاق بە کەس دەخۆین، پارەی گەل نابەشینەوە و وڵات بە تاڵان نابەین، نە قۆڵی هیچ کەسێک دەبڕین، نە دەنگی هیچ کەسێک دەکڕین، نە دەبینە دزی بازاڕی شێواو و فرت و فێڵ و ئایین و ئۆین. بۆ چاکسازی ڕاستەقینە و ڕیشەیی هەوڵ دەدەین. دژی خۆڵ لەچاوکردن و ئیشی بە پینە و پەڕۆین، بەختەوەری دنیا و دواڕۆژی مرۆڤەکان ئامانجمانە، زەردەخەنەی لێوی ژیان و هیوای دڵی پڕ لە ناسۆر و بۆسۆین، بۆ دەروونی وشکاڕۆی خاکی نیشتیمان سەرچاوەی زەڵم و بێخاڵ و سۆلاف و شێخی باڵەک و قوولە و کوڕکوڕ و هەڵشۆین، هەنگاوی هەستانەوەین، خاراوی ژان و ناسۆر و گێچەڵ و زوڵم و نسکۆین، ژیلەمۆی شۆڕشی نوورین، بۆ بێدادی و چەواشەیی و ستەمکاری، بوڕکانی بەگڕ و کڵپە و چین و پریشک و پشکۆین، لەگەڵ ڕەسەنایەتیدا جەستە و گیانین، دژی بێبەند و باری و لاساکردنەوەی کوێرانە و کلتوور و بیری نامۆین. بۆ سەربەخۆیی و بونیادی قەوارە و دەوڵەتی کوردی تێدەکۆشین. ئەی کوردستان پارێزەری دین و ژینی گەلی کورد و سنوور و سەروەری تۆین. دەستی ناز و نزا و ئاشتی و ئاوەدانین، پێشمەرگەی خوا و خاک و خەڵکین، بەورین، پڵنگین، هەڵۆین، پشت بە خودا و هیمەتی کوردی موسوڵمان بەرەو سەرکەوتن دەڕۆین، بەرەو سەرکەوتن دەڕۆین، بەرەو سەرکەوتن دەڕۆین، بەرەو سەرکەوتن دەڕۆین.